اروان یارویس بریارداری فراکسیونی یەکێتی لە پەرلەمانی عێراق با دی ئێس جی ڕاگەیاند کە دانیشتنی پەرلەمانی عێراق ئەنجام دراوە و حیسابی دانیشتن با 203 پەرلەمانتار تەواو بوو. دواتر لە بەردەوامی دانیشتنەکەدا بۆ 235 پەرلەمانتار بەرز بۆتەوە ژمارەی ئامادە بوون. وتیشیەتی ئەنجومەنی نوێنەران دەست لە کارکێشانەوەی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی پەسەند نەکردووە و تەنها 13 دەنگیێنا. محەممەد حەلبوسی ئاتەناوەڵی پەرلەمانەوە و دەرگای خۆپەڵاوتنیش بۆ پۆستی جێگری یەکەمی سەرۆکی ئەنجومەن دەستی پێکردووە و 3 کاندید هەیە. موحسین مەندەلاوی پەرلەمانتاری کورد سەربەخۆ لە بەغدا بەهێزترین کاندیدا بۆ ئەو پۆستە و وتیشی هەر سێ پەرلەمانتار موحسین مەندەلاوی و یاسر هاشم حوسێنی و باسم غەشان کاندیدی پۆستی جێگری یەکەمی سەرۆکی پەرلەمانن. لە بارەی ڕووداوەکانی ناو پەرلەمانی عێراقەوە یارویس بۆ دی ئێس جی وتی پەرلەمانتارێکی سەربەخۆ و نزیک لە ڕەوتی سەدر مانای بوران مەعموری پێشنیازی ئەوەی کردووە پەرلەمانتارانی ڕەوتی سەدر بگەڕێنەوە دەست لەر کارکێشانەوەکان هەڵبوەشێنرێتەوە.